بەرزان ڕاستەوخۆ دەچینە شاری سلێمانی بۆ ڕووماڵکردنی کۆنفرانسی هەواڵەی حیزبی ئایندا. گفتوگۆکردن لەسەر ئەو ڕێککەوتنەی کە لەگەر یەکێتی نیشتیمانی کوردستان بۆ یەکگرتنەوە ئەنجام مانداوە کە بە پێی نیزام داخلی حزبی ئایندەی کوردستان دەبێت ئەمە لەلایەن کۆنگرەوە مسادقا بکری ئەم ڕێککەوتنە. بەڵام لە ئێستادا بەستنی کۆنگرە ئاسان نەبوو لە جاتی ئەو وەک بەدیرێک پلیلۆمەکی تایبەتمان بەست ئەمڕۆ لێرە. ولا پلینۆمەکە 320 کەس زیاتر بەشداری کرد کە هەموو کادری پێشکەوتوی حزبی ئایندەی کوردستان بوون و بەشێکی زۆریان لەو کۆنگرانەی پێشوو کە بەشدار بوون و ناوەڕۆکی ڕێککەوتنەکەم بۆ خوێندنەوە ئەو بڕگە و بابەتانەی کە لە نێوان ئێمە وێچێتی ڕێککەوتنی لەسەر کراوە بۆ یەکگرتنەوەکە. دیارە پێشترێش ئێمە یەک مەرجمان هەبوو بۆ ئەو یەکگرتنەوە، ئەویش ئەوەیە ڕێککەوتنێکی هاوسەنگ بی کە بە خۆشحاڵیەوە ڕێککەوتنەکە ڕێککەوتنێکی هاوسەنگە و بە سپاسەوە مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان هیچ جیاوازێکی نەکرد لە بینی ئێمە و خۆیان، لە بینی کادیرانی ئێمە و کادیرانی خۆیان، وەکو یەک حزب سەیری کرد کە ئەمە بەڕاستی جێگەی دەستخۆش و جێگەی لە خۆبردوویە. دیارە خۆتان ئەزان ئێمە ڕاستە پێشتر یەکێتی نەبووین، بەڵام لە نیمچە بەرەی یەکێتی نیشتیمانی کوردستان بوو و بە یەکەوە شۆڕشی 76 هەڵگی ساندووە و لە هەموو وێستگەکانی خەبات لەگەر یەکێتی نیشتیمانی کوردستان لە هەڵبژاردنەکان بە یەکەوە بووین و لە هەندێک وێستگەش بە دڵنیاییەوە ناکۆچیمان هەبوو. بەڵام خۆشبەختانە ئەمڕۆ کۆتاییمان نەک بە ناکۆچیەکان هینە، بەڵکو بووینەوە بە یەک حزب حزبەکەی جاران و دیارە بەڕاستی بیرۆکەی ئەم یەکگرتنەوەیە لە سەرەتادا لە کۆنگرەی سێ لەلایەن جەنابی مام جەلالەوە دەست پێشخەری بۆ کرا. لەلایەن جەنابی مام جەلالەوە دەست پێشخەری بۆ کرا لە کۆنگرەی سێ، بەڵام ئەوە بوو ئەو کاتە ڕێگ نەکەوت و دوای ئەوە جەنابی مام جەلالش بەسەردا نەخۆش کەوت و هەنگاوەکە دوا کەوت بۆ ئەمڕۆ و ئەمڕۆ خۆشبەختانە بەڕاستی ئەم ڕێککەوتنە ئەنجام درا. ڕێککەوتنی یەکگرتنەوەی حزبی ئایندەی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان کە ئێمە پێمان وایە چ ئەم هەنگاوە چ ڕێککەوتنی سیاسی گۆڕان و یەکێتی نیشتیمانی کوردستان چ هەنگاوی تر کە چاوەڕوان دەکەین بە دوای دابێ، بەڕاستی ئەمە هەنگاوی گرنگن لەسەر ڕێگەی یەخستنەوەی نێوماڵی کوردی. یەخستنەوەی نێوماڵی کوردی داوا و داخوازی سەرجەم خەرکی کوردستان و تەنانەت دۆستەکانی گەلی کوردیشە. ئەم هەنگاوانە یەخستنی هێز و توانای ئەم لایەنانەن کە لە ڕووی بەرنامەی سیاسی و لە ڕووی پرۆگرامی سیاسیەوە لێک نزیکن و مێژوێکی هاوبەشیان هەیە و ئێمە وەکو حزبی ئایندەی کوردستان مێژوێکی هاوبەشمان لەگەر یەکێتی نیشتیمانی کوردستان هەیە، سەروەری هاوبەشمان هەیە، شەهیدی هاوبەشمان هەیە لە تەواوی قۆناغەکانی خەبات و تێکۆشان لە 76ەوە لە هەرجیسانی شۆڕشی نوێی گەلەکەمان شۆڕشی 76 بە یەکەوەی تا ئێستا لەگەر ئەو وێستگارش کە ناکۆک بووین یان لێک دوورکەوتینەوە. ئێستا سەردەمەکە سەردەمی یەخستنی هێز و تواناکانە، سەردەمی یەخستنەوەی ئەم هێز و لایەنانەیە کە لە بیر و باوەڕ و لە بەرنامەی سیاسی لێک نزیکن بۆ ئەوەی کە بتوانین هاوچێشەی سیاسی لە کوردستان بە قازانجی چارەسەرکردنی قەیرانەکان بگۆڕین. لە کوردستان دۆخێکی چەقبەستو هەیە، هاوچێشەیەک سەپاندوێتی. بەبێ گۆڕینی ئەم هاوچێشەیە ئەم دۆخە تێپەڕ ناکرێت. بۆیە ئەم یەکگرتنەوەیە بەڕاستی زەرورەتی قۆناغەکە بوو و هەردوو لامان مەکتەبی سیاسی و سەرکردایەتی یەکێتی زۆر بەڕوونی بەڕاستی بەو پەڕی هەستکردن بەلێ پرسراوەتی درشان بەم زەرورەتە کرد و ئێمە شەروە ئەوە بوو ڕێککەوتنەکە بەسەرکەوتن گەیشت و لە هەفتەی داهاتوو ئەم یەکگرتنەوە ڕادەگەیەندرێ لە ئاهەنگێکی سیاسی گەورە و ئەو پلینەومەی ئەمڕۆ کە بەستمان بەڕاستی بۆ گفتوگۆکردن بوو لەسەر ناوەڕۆکی ڕێککەوتنەکە و دواجار لەسەر مسادقەکردنی ڕێککەوتنەکە. خۆشبەختانە دوای ئەوەی مداخلەیەکی زۆر کرا، ڕاوبۆچوونی زۆر درا، تێبینی زۆر درا، بەڵام بەگشتی هەموو بەگشتی دەنگ بەشداربووانی
پلینۆمەکە وەکوو گوتم کە ژمارەیان لە 320 هاوڕێ زیاتر بوو بەگشتی دەنگ ڕەزامەندیان لەسەر ڕێکەوتنەکە دەربڕی مسادقەیان کرد و پێیان وابوو ڕێکەوتنێکی زۆر هاوسەنگ و سەرکەوتووە و هەنگاوێکی گرنگە وەکو باسم کرد لەسەر ڕێگەی یەکستنەوەی هێزتوانان تکالتان لێ دەکەم تکاتان لێ دەکەم پرسیارەکان هیچی لەو چوارچێوە دەرنەچی باشە بەڕاستی خۆ ئێستا هیچ حزبێک پارەی نیە لە کوردستان حزبەکان بە یەکێتی شەو سێ ساڵە وجە نەماوە بۆ ئاگاداریتان بەڵام بە دڵنیاییەوە ئەوەی ئێمە وەکو گوتم ئەوەندەی پەیوەندی بە زەرورەتی قۆناغەکەوەیە ئەوەندە پەیوەندی بە مەسەلەی ئیمتیازات و ژیان و گزەرانی ڕاستە بێگومان لە هەر ڕێککەوتنێک ئێمە و یەکێتی دەبێ ینی شوێنی شایستەی کادیرانی ئێمە ینی شوێنی شایستەی خۆیان بگرنە دام و دەستگاکانی یەکێتی کە ئەمەش لە ڕێککەوتنەکە بەرجەستە کراوە بە خۆشحاڵیەوە خاڵێکی تر سەبارەت بە ناردنی دکتۆر فواد حوسێن لەلایەن جەنابی کاک مەسعودەوە دیارە هەموو گفتوگۆیەک باشە بەڵام من خۆم شەخسی بە هەنگاوێکی جددی نابینم تکایە دبێتن هەنگاوێکی جددی نابینم چونکە ناکرێ کاک مەسعود نوێنەرێکی خۆی بنێری بزانی گۆڕان و یەکێتی و لایەنەکانی تر چیان دەوێ یعنی معقولە کاک مەسعود نەزانی خەرچی کوردستان چی دەوێ نەزانی کاراکردنەوەی پەرلەمانی دەوێ نەزانی شەفافیەتی داهاتی دەوێ نەزانی یاسا سەروەری دەوێ نەزانی عەدالەتی دەوێ ئەمە ئەوە دووش ئەمڕۆ لە ئاوێنە بەرپرسێکی پارتی لێدوانی داوە دەرێ بکەوینە گفت و گۆش سەفەری دکتۆر فواد حوسێنیش بۆ لای کاکنەوشێوان مستەفا هیچ لە مەسەلەی ئەوە ناگۆڕی کە کاکنەوشێوان داواکراوە خوا حزبی سیاسی ئەمە هەستکردنەکە بە پرسیارەتی بەڵێ خۆم باسم کرد ئێمە لەگەر یەکێتی نیشتیمانی کوردستان بعد تاوان مێژوێکی هاوبەشین لە 76ەوە تا ئێستا ئێمە ئەگەر ناکۆچیشمان هەبێ لە هەندێک قۆناک بەڵام لە یەک سەنگەر بوو لەگەر یەکێتی نیشتیمانی کوردستان لە هەموو وێزگەکانی خەبات وە مێژووی هاوبەشمان هەیە تکایە مێژووی هاوبەشمان هەیە سەروەری هاوبەشمان هەیە شەهیدی هاوبەشمان هەیە ئێستا قۆناغەکە راپەڕاندنی ئەرکەکانی ئەم قۆناغە داوا لە ئێمە و یەکێتی و لایەنەکانی تریشەکە کە بەڕاستی لە ئاستی راپەڕاندنی ئەم ئەرکانە بێت باشتر راپەڕاندنی ئەو ئەرکانە پێویستی بە یەخستنەوەی هێز و تواناکانە ئەمە لەسەر ڕێگەی یەخستنەوەی هێز و تواناکانە لەو یەکێتی نزیکترین هێزە لە ساحەی کوردستان لە ئێمە چ لە ڕابردوو چ لە ئێستادا هیچ کەس لەناو ئێمە ناڕازی نەبووە بەو ڕێزڕازی نەبووە ئێستا بڕۆم بپرسن لە 320 کەس کە ئەمڕۆ لەو پلینۆمە گفتوگۆی لەسەر ڕێککەوتەکە کردووە و 2000 دەنگی بۆ داوە یەک کەسیش ناڕازی نەبوو دەرەوەی پلینۆم تو قسە بکە توخوای وە ڕاستێک دەکە باوە قسە بکە ئێستا بەسرە قسەزارتە ئەمە وەچی ڕێککەوتنەکە ڕاگەێندرا دەزانی هێشتا ڕانەگەێندراوە ڕانەگەێندراوە تو لە دوای ئەو تو لە دوای Yeah.
حزبی آینده کردستان چند سال اگر ندام از راوا ناوی گور راوا اجینا ایم امتدادی بزرگنوی سوسیالیستی کردستانین کل افتاو شش شامبشان یه چتی کومالی رنزدرانی کردستان شورشینوی هر جیسان دوا ایم حزبی چی تازنین بلام دوا اوی پلاماریان دان خرچان لیجا کردین و ناچاریان کردین ناو بگورین ناو گورین براستی معنی سرینوی خواتو تکوشانی ایمانی ها نه نه تواو اما دوی امریکوتنا توی ده دوی دبین بشه گلی شتی نشتیمانی کردستان اما ریکوتنی یکشتی و زبنوی گوران با باشترین ریکوتن دزانی و اما براستی ولامداری خون آقا کبو و اما خوش من رول من هبول درزبونی ام ریکوتنا کار من بو چکا پی منو هبول خون آقی استا که پیویستی با گورانی هاوششی سیاسی هیا با تی پراندنی دوخی چک بستوی کردوسان دبی اولیانان هزو توانه خوانیگ بخن اما جگل لوی وکو دو حزب ریکوتون که استا وکو یک ستاف ای شکل اما هنگاوی چی گرینگا چل روی حزبی چل روی سیاسی چل روی اوی که نقش ریگا چشان پیشکش کردو و چار سر کردنی چشو قیرانکانی کردوسان استا گورانو یچیتی و به اوی ایمش بچین هزی سرچین لکردوسان و عراق هزی چی کاری گرین لآینده کردوسان و اوش شکایان به تواوی گوری و لقازان جی چار سر کردنی چشو قیرانه کن به کوتی چی زور گرینگا اما با هموشه کشتیوانی لیده که اما جوابم داوه جوابم داوه که ایما ریکوتنه چی اوسنگ من کردوه که حقوق و مافی همو کادیران و سرکدایتی حزب آینده لم ریکوتنه برجسته بوه یعنی ریکوتنه که شایسته خبات و تکوشانی کادیران حزب آینده کردستانه اما ریکوتنه که را گیندره او کاته دزانی پوستکان چونه حالا کمزانی همون نگیه شکی دوران ایما هر دو حضور اسلامی که و دیتنو اسلامی لعنه کنی توش براستی فیم و لسشت اساسی کنی یک پروژه منه هنانت ریکوتن یه شکی و گورانیش باشه چی گریجی او ریکوتن پروژه چوار حسب کردوسانی که لپرلمانی کردوسانی که دعوه دکن دبی سیستم حکمرانی بگوره با سیستم چی پرلمانی سروچی هرم لپرلمان هر بجرده ده صلاح تکانی ده صلاح ده سمی پرلمانی بی دبی اساس سرور بی دبی آلو بوری ده صلاح تبی دبی دهات شفاف بی دهاتی نوت قوتی خرچی کردوسان نابی لینک دستی بسدا بگری او قوت زود که بو این یه بیشه وید اما برواده که مشترکاتی همو لینکانی کردوسانه ایمه شو یا چتی شو گورانی شو لینکانی تریش دستان خوش بزن